وكو همو لاي قزان ماوي دو روجا ليرا للوزان كونفرانسي كورد لدجي لوزان برواتيس باش ست سال لو هيمان نامي يكم امزاكرا ولا مشارا امروش بو روجي دوام كونفرانسا كبر دواما ليسايا پانیلی لپانیلکانی استا تایبته با پانیلی نتوا کمینکانی دیکا و کو آشوری کلدانی سرجم کمینکانی دیکا کل کردستان و لناوچه کدا پشگوی خراون به هوی پیمان نامی لوزانوا هاوشیوی کرد چون گلی کرد ل صد سالی رابردوا به هوی او پیمان نامی و ام گلی کرد پشگوی خراو ما فکانی لی زود کرا به همان شیوج ل استا گفتو گل سرویا که به همان شیوا او نتوا او کمینه نتوانی تر ل ناوچه کدا پشگوی خراون چون بتواندی هاوشیوی اوان هاوکاری اوانیش بکریتو گلی کردیش لگل اوانا آزاد ببیلم پیمان نامی که بسریانا سپیندراوا که للاین دولتانی جیهانوا بسریانا سپیندراوا گفتو گو که لیسای چرا تایبت بوا سر لبیانی امروش گفتو گو لسر دوخی جنان کرا دوخی جنانی کرد بتایبتی لاروشلاتی ناو راس دا بهوی ام پیمان نامی و چی بسر هات و جن لا کوتای دا لا کوتای امرو لا کوتا پانیل که پاشنی و رویا بابت کهان تای بد دبه با با پیمان نامه لوزان چی کاریگری که بو کرد چون تیکوشانی کرد لدجی ام پیمان نامه لما وی ام صد ساله یا گفتو گو لو چوارچه وی یاده به پاشنی و رو کجمیر پینجی اواره کتایی با کنفرانسا کده سبینش انجام نامه ام کارزان چند روزان دی بردوان بیت اف کنفرانسا و یا بحث روشا کردان جی دیه تکرن نونر کردان لوی داری هنه بود هر پانل که در گوتو بیجب کنم زانن بگه هنه چه چارا سری یکی بو کردان؟ بله نوێنەری زۆربەی پارتولایانە سیاسەکانی کوردستان هەر چوار پارچەی کوردستان لێرە ئامادەن بە ڕۆژهەڵاتی کوردستان هەروەها هەرێمی کوردستان و ڕۆژئاوای کوردستان و باکووری کوردستانیش زۆرینەی پارتولایانە سیاسەکان لە پانێڵەکەدا بەشدارن ئەوان زۆرینەی گفتوگوەکان لە چوارچێوەیەکە کە گەلی کورد پێویستی بەوەیە بە یەکگرتووی یەکێتێکی نەتەوەیی دروستکە و لێرە جەخت لەسەر یەک بابەت یەکگرێتەوە کە لە داهاتوویەکی زۆر نزیکە کورد بتوانێت کۆنگرەیەکی نەتەوەیی دروست بکە سەرجەم بەشدارانی ناو ئەم پانێڵا ناو ئەم کۆنفرانسا لەسەرەوە کۆکن کە کورد پێویستی پێیە لە پاش سەد ساڵ لە دابەشکردنی پێویستی بە یەکێتیەکە پێویستە یەکێتی نەتەوەیی دروست بکرێ ئەمە تاکە بابەت بوو کە لە یەکەم ڕۆژی کۆنفرانسەکەەوە هەتاوەکو ئەمڕۆ جەختی لەسەرەکرێتەوە هەروەها کۆنفرانسەکە سبەینێش وەکو وتم بەردەوام دەبێت بەردەوامیەکەی ئەم کۆنفرانسا ئەنجامنامەکەیەتی کە سبەینێ دەچونە بەردەم ئەم هۆڵی کە پەیماننامەی لۆزانی تیا مۆر کراوە لەوێدا ئەنجامنامەی کۆنفرانسەکە دەخوێننەوە و ژمارەیەکی زۆر لە بەشداران باشدارانی ناو کۆنفرانسەکە بەشدار دەبن هەروەها هاوڵاتیانی دیکەش پێ دەچێت بەشدار بن سبەینێ کاژمێرەکانی پاشنیوەڕۆدا لە بەردەم ئەو هۆڵە ئەو ئەنجامنامەیە دەخوێنرێتەوە و بەو کۆتایی پێدێ بەڵام جەخت لەوە کرایەوە لە کۆنفرانسەکەیا کە پێویستە لە کاتێکی زۆر نزیکا کۆنگرەیەکی نەتەوەیی کۆنفرانسێکی نەتەوەیی سیاسەت کوردیەکان لە هەر چوار بەشی کوردستان بەشداری تێدا بکەن کازان صبحی کوتا روژا کنفرانسی به زانیه زیده تر بدم در باره روژین کنفرانسی بله بله سبینه کوتا روژا که تنیا انجام نامی کنفرانسا که دخوینریت او به بجداری سرجم او بجدارانی نو کنفرانسا که دستونه بردم او هولی که پیمان نامکی تیا مور کراو لوی کوتایی به کنفرانسا که دیتو انجام نامی کرد یا خود پیامی گلی کرد لوی دا به جیان دا گینده